ئێستاکە لە کوردستانە و لە زۆربەی شوێنەکانە یاری پۆبجی هەیە، زۆربەی مێشکی مناڵانی تێکدا، ینی شتەکە عام و هەموو ئەزانین. و هەروەها ئەم یاری ئێمە خۆ دروستی ئەەکەی بە وەرەقە و قەڵەم بۆ مناڵ زیاتر ئەبێت کە دروستی ئەەکەیت، پاشان edit ی بۆ ئەەکەیت و یاریەکە خۆی دروست ئەبێت. ئیتر ڕەنگ و شتی جیاوازی تیا ئەوتوانی بە هەموو ڕەنگێ بیکەیت و یعنی وا لە مناڵ ئەکات ڕائیکێشە بۆ لای خۆی واز لە یاریەکانی کە بۆ مێشک خراپ واز لێهێنێ. لەسەر کاغەزە و بە موبایلی ڕەسمی ئەگریت، ئەتوانی بخەیتە سەر TV و هەروەها کۆمپیوتەریش. ئەمە بەرنمەیەکە دروستکردنی یاریە کە بە موبایل یاری دروستەکەیت. موبایلەکە دەخەیتە سەر وەرەقەیەک بۆ دروستکردنی یاریەکە، ڕسمە بکێشە خۆت ئەتوان یاری پێ دروستکەی بۆ دوورکەوتنەوە لە یاری پۆبجی و ئەو شتانە کە زیان و زۆری هەبوو بۆ مناڵ و شت. ساتوان چەند بەرنمەیەک ئاماشی پێکرێت بۆ دروستکردنی یاریەکە، خۆی ئەتوانێت دروستیکا و خۆی یاری پێ بکا بەدەستی خۆی، بۆ هەم فێری ڕسم دروستکردنە بێ و هەمیشی استفادەی زیاترە بۆ خۆی. زیاتر وەڵای کاتی ئەوێت، چونکە بە کۆد ئەکرێت، کۆدی جافا و هەروەها ئەتوانی کۆدی تریشی بۆ زیاد بکەی، بەڵام ئەوە کاتێکی زۆر زۆری ئەوێ. ئەوەی ئێمە کردمان نزیکەی بەخوا 8 سەعات 4 سەعاتێکی ویست ئەو کۆدانە لە ڕێگە HTML-ەوە. بەڵام ئەم یاریە مێشکی لاک ناکەم، زانیاری بە خۆتە بەخشێ و هەمەتوانی خۆ و کارەکان ئەنجام بەیت لە دروستکردنی یاریەکەەوە دیزاینی بۆ دانیت. ئەم بەرنمەیەمان ناوی ئاردینۆیە، بەرنمەیە بۆ کردنەوەی دەرگا، بۆ نمونە بۆ کۆدی هەڵە و شتانە ئەبێت، بۆ مەلەوانگە و هۆتێلەکان ئەبێت. وەکو قاسەیەک وایە، ئیتر ئەم کارتە سیمێکی تایە بۆ کردنەوەی دەرگاکەی بۆ ماوەی 3 چرکە. نەکردەوە کردەوە، اینجا دوایەوە ئەمەمە ئەم کارتیان بۆ کۆدی هەڵێ. بۆ نمونە تۆ کارتێکەیەنی ئەتەوێ وەکو ئەم کارتی من بکرێتەوە، ئاگادار دەکات و ئاماژە پێکا کە ئەم کارتە هەڵەیە، دووبارەی کەرەوە. بە دەنگ و بە سەوتەکە و بە کارتی شاشەکەش ئاگادارمانەکاتەوە. اینجا ئەم بەرنامەی ئێمە لە USB توانین بە ڕەبتی USB بکەین بە کارەبا، کێبڵی کارەبا، و ئەتوانی restart یشی بکەینەوانێ. هەر لەسەر خەریتەکە دروستمان کردوە restart ەکەی، بۆ ئەوەی کارتەکەمان ئەم کارتە کۆدی کارتەکەمان restart کەینەوە، بۆیە کۆدێکی تازەی لەسەردا. زیاتر ئێمە ئێستا لەژێر ئەم خەریتەوانێ هینێکمان دروست کردووە، خەریتەی هینمان دەرهێناوە، خەسالی کارەبایی پێویستمان پێ بوو، پێویست بوو ئیتر داینێن. ئیتر ئەمە قاچەکانی دایەتە لە دایەت و transformer و ئیتر ئەو شتانە پێکاتوە، شتەکان زیاتر لە شتی کۆمپیوتەری پێکاتوە. ئەمە بەرنمەیەکی ئەلکترۆنی فکریە، پێگاتەوە لە چەند ژمارەیەک لە یەک تاسە، چەند هەنگاوێک کە دووبارە ئەبێتەوە. تۆ ژمارەیەک لە دڵی خۆتا هەڵەبژێری، پاش چەند جار دووبارە بوونەوە ئەو ژمارەیەک ئاەتێک کە لە دڵی خۆتا هەڵە بژاردووە. بە بەرنامەی Visual Studio 2013 ئاستی مێشک ئەدۆزێتەوە، تا چ ئاستێک تەرکیزی لای ئەو ژمارانەیە، تا چ ئاستێک تەرکیزی لەسەر ئەم ژیانەیە، تا چەندێک یاریە ئەلیکترۆنیەکان تەرکیزی مێشکیان نەبردووە. ئاوا مێشک، فکرەی مێشک پیا. ئەو پرۆژەی ئێمە computer security ە کە توانین بۆ دەرگای ماڵان داینەی بە موبایل ئیشەکە، کە توانین ڕەبتی موبایلی کەیم، کە هەر کەس ئەو کەسەی ویستی دەرگاکە بکاتەوە، جیهازی ئینزارمان بۆ داناوە کە بە سەوت ئیشەکە، ئەو جیهازە ئیشەکە لەگەڵێ بۆ یەکسەر لەگەڵشە تەلیفۆن دێ بۆ موبایلەکە و ئەڵێ کەسێک هەیە ئەو دەرگای کردوێتەوە. کامێرەکانیش بە وایفای ڕەبتمان کردەوە بە ئەتەرنێتەوە. موبایلەکەش ئەگەر ئەتەرنێتت هەبێ و حاڵەتێک توانین سەیری موبایلەکەت بکەی، سەیری کامێرەکان بکەی، کەسێک ئەو کامێرانەی یان کە ئەو کەسە کە چۆتە ژوورەوە، چۆتە ئەو شوێنەوە، یەکسەر بیبینی. ئەوە ئێستا دەرگاکە داخراوە، کە دەرگاکە بکرێتەوە یەکسەر جەڕەسی لێیە، ئەڵێ کەسێک دەرگاکەی کردوێتەوە. یەکسەر تەلیفۆنیشمان بۆ دێ. بۆ مۆبایلەکە کە ڕەبتمان کردەوە بۆ ڕقم تەلیفۆنە کە هین خۆ بێ تەلیفۆن شت بۆ دێ ئەڵێ کەسێک هەیە ئەو دەرگای کردوێتەوە. حاسەی کەشمان هەیە کە ئاوا دیارە لە کامرەکە بە ڕووناکی ئیشەکە کە هەر کەس هاتوچۆ بکات لە بەردەم ئەو گڵۆپە یەکسەر ئاگردار یەکاتەوە ئەو حاسەیە ئەڵێ نەفرێک هەیە هاتوچۆکە لەو شوێنە. پڕۆژەکە توانی بە DVI عەفو بە پاتری ئیشی پێ بکەین ئەتوانین کێشەی نییە بۆ inverter ئەتوانین بە inverter ئیش پێ بکەین و هیچ مشکلێکی بۆ دروست نابێت. خەڵکەکە تەبعەن ناتوانێت بچێتە ئەو شوێنەوە گەر security ەکە تەبعەن بە قوەت بێت بۆ ئەو شتە. ئەو حاسەی کەشمان هەیە بە گڵۆپیش ئیشەکە ئەتوانی بەو بە لێزەریش داینێ هەر کەس هاتوچۆ بکە لەبەردەم ئەو گڵۆپەیە یەکسەر ئاگەردار دەکاتەوە جەڕەسی تیایە ئەتوانی بە مۆبایلەکەش ڕەبتی کەی یەکسەر پێت ئەڵێ کەسێکە هاتوچۆکە لەو شوێنەیە. ئەمە لێرە photocell ێکمان بۆ داناوە ئەم گڵۆپە وەکو photocell ێ وایە ئیشەکە لەگەڵ دوو ترانزستەر و LDR ێکە ئەم دوو ترانزستەر و LDR ئەم LDR کە بە کە تاریک بوو کارەبا ئەگەێنێ بەڵام کە ڕووناک بوو کارەبا ناگەێنێ وەکو لە ئێرە دیارە بۆی تاریکەکەین بۆی کارەباکە بگەێنێ جارێرا بۆ تاقیکردنەوە جا مەتوانین تۆ بۆ سەر دەرگای حەوشەی دانەی بۆ ماڵەوە کە دنیا خۆی تاریک بوو بکوژێتەوە بەڵام کە بەیانی ڕۆژهەڵات و این بۆ گڵۆپەکانی سەر دەرگای حەوشە بکوژێنەوە وا ئەکا کارەبا کەمتر سەرف کات و تۆ جاری وایە ڕۆژ ئاگا و لێ نییە گڵۆپەکانی سەر دەرگای حەوشەی ماڵەکە و ئیشەکە ئەگەر ئەگەر گەورەکی پرۆژەکە بەڵام تۆ گەر ئەو بێ خۆی ئۆتۆماتیکی ئەکوژێتەوە کە دنیا ڕۆژ بووە بەس بە تاریکی ئیشەکە. لە خزمەتان بەخێر بێن. پرۆژەیەکم دروست کردووە تایبەت بە local host ە تایبەت بە نەخۆشەکان بۆ نمونە من لە بەشی parent دەتوانم نەخۆش تازەترین نەخۆشم داخل بکەم وەک هەموو زانیارێکی تاکەکەسی تیا تایبەت بە نەخۆشەکە بێت وەکو جۆری نەخۆشەکەی و شوێنی مانەوەی و شوێنی قەرەوەڵەکەی و هەتا ناو هەموو ڕقم تەلەفۆن و توانی تێبینیش بنووسی و دواتر من لە ڕێگەی بۆ نمونە من حاڵی نەخۆشەکەم خراپ بوو پێشتر لە ڕێگەی edit ەوە توانم دەستکاری بکەم و بیکەم بە باش بیکەم بە باش من پێویست بۆ ناکە بچم لە database ێکی تازە دروست بکەم و نەخۆشێکی تازە داخڵ بکەم و هەر لە ڕێگەی edit ەوە ئەتوانم نەخۆشە کۆنەکە دە زانیاریەکانی دەستکاری بکەم. لە ئۆنلاینەوە ئەتوانی هەر کەسە user ێکی تایبەت بە خۆی هەیە لە ڕێگای ئۆنلاینەوە توانی لە localhost ەوە داخلی بیت وەکو هەر تۆڕێکی کۆمەڵایەتی ئەتوانی داخلی بیت لە هەر شوێنێ بێ ئیتر بەرنامەکە پێویستە بە بەرنامەی Node JS هەر ئەوەنە پێویستە بە بەرنامەی Node JS توانی لە ڕێگای Google Chrome ەوە بێ لە هەر شوێنێکەوە بێ توانی داخلی بیت. ئێمە لێرە پڕۆژەی پارکی زیرەکمان ئەنجام کردووە، ئەم پڕۆژەیە کە پێکهاتووە لە پڕۆژەیەک کە تا ئێستا لە کوردستانە لە وێنەی ئەم پڕۆژەیە زۆر زۆر کەمە و ئەگەر هەبێ بەم شێوازەی ئێمە پێشکەوتوو نییە. ئەم پڕۆژەیە پڕۆژەی پارکی زیرەکە کە هەر سەیارەیەک ئەگەر بیەوێ بچێتە ژوورەوە پێشوەختە بۆ ناو پارکەکە لە شاشەیەکەوە کۆمەڵێ مەعلوماتی پێ ئەدرێ کە پێی ئەوترێت چێکەی چەند سەیارەی تایە و چەند سەیارەش تایە چۆڵە. واتە گەر هەر سەیارەیەک بچێتە ژوورەوە پێی ئەوترێ کاتێک ئەچێتە ژوورەوە لە ڕێگای sensor ێک و کۆمەڵی حاسەوە دەرگاکانی بۆ کرێتەوە ئۆتۆماتیکی و داغڵی ژوورەوە بێ کاتێ لە بەرامبەر هەر حاسەیەکا بوەستێ و لە شوێنێکی تایبەتی و دیاریکراوی خۆیا کە ئەوەستێ ژمارەی شاشەکان ئەگۆڕێ بۆ سەیارەی پێش خۆی کاتێک کە یەتە ژوورەوە پێی ئەوترێ کە جێی چەند سەیارە بێتەوە و چەند سەیارە چۆڵە و بە هەمان شێوە کاتێک کە یەتە دەرەوە بە هەمان شێوە چۆن لە کاتی ژوورە ژوورەوە حاسەیەکە و دەرگای بۆ کرێتەوە بە هەمان شێوە لە کاتی هاتنە دەرەوەشا کۆمەڵێ ئەو حاسانەی بۆ دانراوە و دەرگاکانی بۆ کرێتەوە. ئەمە خانوویەکی ئەلکترۆنیە، هەستاوین بە سومانە بەم LAN card ە و ڕەبتکردنی لەم router ە. کە بۆ دەرکردنی وای فای، واتە ڕەبتکردنی لە ڕێی وای فای و داگیرسانی گڵۆپەکانی پێشی خانووەکە، کۆنترۆڵکردنی ئەجهیزەی کارەباییەکەت و ئەویکەشیان سیستەمێکی غازیە پێڵێن بە oxidize کردنی بەنزین، هەڵئەسێ بە ناردنی هەوا بە ناو بەنزینەکە بۆ شیتەڵکردنی لە ڕێی کۆمپرێسەرەکەوە، پاشان بەکارهێنانی O2 کە لە ناو H2O کایە، واتە ئاوەکە دەرئێنین و نیو لتر بەنزین بەکاردێت بۆ 72 کاتژمێر و سەلامەتە، زۆر بە شێوەیەکی سەلامەت بەکارێ و لە ڕێی مۆبایلەکە تۆ کاتێ لە دەرەوەی ئەتەوێ بێیتەوە بۆ ماڵەکەەوە بە چارەکێک ئەتوانی گەرمیکەی ناو ماڵەکەت یاخود هەر شتێکی خۆت کە بتەوێت. 72 کاتژمێر بەشەکە نیو لتر بەنزین، نیو لتر بەنزین بەشی 72 سعاتەکە. لە ڕووی سەلامەتی ئێمە هەستاوین بە تێبینیەوەشمان کردووە لە جیاتی ئەوەی هەش مادەیەکە بەکاربێنین، بەکارهێنانی ئاوەکە بۆ سەلامەتی لە کاتی گەڕانەوەی ئاگرەکە لە ناو ئاوەکە ئەگوژێتەوە پەکە بێتەوە و ئەم سۆندەیە سۆندەیەکی تایبەتە کە بۆمان داناوە، توانەوە و گڕکردنی نییە بە هیچ شێوەیەک. ڕاستە سۆندەیەکی ناسک و شەفافە، بەس وایە ئەگەر کێشەیەکی هەبوایە، چونکە ئەم سۆندەیە لە ناو بۆریەکە تا ئێرە هاتووە ئەتوایە و یان شتێک ڕوویە. کولفێکی زۆر کەمیە و پرۆژەیەکی سەرکەوتووە کە دروستمان کردووە تا ئێستا هەڵماناوە پەرەشی پێبین. ئەگەر هەچ کەسێ بێ یارمەتیمان با ئێمە ئەتوانین پرۆژەیە پەرە پێبین و بۆ شوێنە گشتیەکانیش بەکاری بێنین. ئەم پرۆژەمان دروست کرد ئەمڕۆ لە ئامادەی پیشەی زانستی کۆمپیوتەری مەرحەلەیەکین، ئەتوانێت بۆ 4 ئەمپێرە باتێ بۆ ماوەی 6 سەعات کارەبا، هەرچەندێکیش پاتریەکی تیا ناوەکەی لەگەڵ UPS ێکە، هەرچەندێک قوتی پاتریەکەی بۆ زیاگەی لەسەر و 12 ڤۆڵتەکەەوە توانێت زیاترێ باتێ و شوێنی USB مامەداناوە بۆ شەحنکردنەوەی موبایل و چەند LED ێکیشی تیا بۆ ڕووناکی. ئەو تاقەیە ئەتوانی بە هۆی کارەباوە بیەیتێ و ئەشتوانی تاقە شەمسی مامەداناوە بۆش بیەیتێ. ئێمە وەکو ئامادەی پیشەی زانستی کۆمپیوتەری بەکرەجۆ هەستاین بەکردنەوەی ئەم فیستیڤاڵەوە. ئێمەش پرۆژێکمان هەیە کە پرۆژەکەمان درۆنێکە کە لە چەند پارچەیەکی سەرەکی پێکهاتووە. ئێمە سوودمان لە پارچەی کۆن وەرگرت و خۆمان بەستومانە و تازەگەریمان تیا کردووە. پارچە سەرەکیەکانیش یەکەمیان ئەم عەقڵەیە کە کۆنترۆڵی هەموو باڵەکانەکات و تەوازنیانەکات. دووەمیان ڕیسیڤەرە کە لە ڕێی کۆنترۆڵێکەوە ئیعاز وەرەگرێت بۆ بەرز و نزم و جوڵانی. سێمیان ئەم GPS کە connect ی قەمەر سەناعی بێت و خۆمان بەرمەجەمان کردووە. کاتێک کە connect ی قەمەر سەناعی بوو ئەم فڕۆکەیە کاتی فڕان ئەی دەست لە کۆنترۆڵەکە بەرین، خۆی توانێ هەیە لە جێ خۆیان بەسێت و تەوازن بێت. واش کاتێ لە ژێر کۆنترۆڵا دەرچێت ئەچێتەوە ئەو شوێنەی کە لێی فڕاوە و لە چەند پارچەی کە پێکهاتووە کە ئەمەیان پێوتێ speed power کە کارەبا لە DC ەوە ئەگۆڕێ بۆ AC کە ئەم پانکانە بەخۆتن و بەکاربە AC شوێن و کامێرێکمان لێ بەستەوە هەمە توانین record کە هەم ڕاستەوخۆ یاتەوە بە کۆمپیوتەرێ لە بەردەم خۆمانە. مەودای فڕینی ئەتوانێت 500 متر لە بەرزبوونەوە بۆ ڕۆشتنی هەیە و لە زیاتریش و ئەتوانێت 700 گرام بۆ کیلۆیەک هەڵبێت. پرۆژێکمان دروست کردووە بە وێنەی ڕۆبۆتێک کە هەمووی دەستکردە باشە لە ئاردینیۆیەک و خاصەیەک پێکهاتووە لەگەڵ دوو باتری نۆ ڤۆڵتە. ئەم سیارەی هەر بەربەستێک ببینێ شوێنەکەی خۆی گۆڕێ ئەڕوا، بەڵام بۆی زەعیفی پاتریەکانەوە ئێستاوە لە بانویشی پێەکەین ئەوەی تیا نەماوە، بڵێ قوتێکی وای تیا نەماوە، بەڵام هەر حاصل بینێگەڕێتەوە بۆ کاری چاودێری بەکارێ، بۆ چەند کارێکی تریش بەکارێت. بۆ ئەم پرۆژەیە سوودمان لە ئەشیای کۆن وەرنەگرەوە، تەنها ئەشیایەکی سەردەمێنە. بۆ نە حاسەکەەوە شتێکی نوێیە لەگەڵ ئاردینیۆکەوە چەند ساڵێکە هەیە، هەر ئەوەنە لەگەڵ چەند وایەکە. ڕۆژەکەی ئێمە پێک دێت لە تەسیساتی کارەبایی خانوویەک، بەرنامە بەپێی بەرنامە بۆ دابەزانووە، تۆ ئەتوانین لە ڕێی بەرنامەکەەوە خۆ و کارەبایی ناو خانووەکەی خۆ و بە موبایلەکە هۆدەکان هەڵکەی دیابی بژێنیتەوە، ئەش لە ڕێگەی بلوتوزەوە لە ڕێگەی وایفایەوە ئەکرێت. ئێمە ساوین بە ڕێگەی وایفای هین بلوتوز کردومانە. وای فایەکە بۆ شوێنی دوورە بێ مەقسەد چەند کۆڵان یا شارێکتان بین بێ لە شارەکە بۆ شارێک تر یا لە ڕێگابی بۆ ئەوە بێ وای فایەکە بەس بۆ بلوتوزەکە تا تقریبی 20 مەتر بۆ 30 مەتر ئەتوانی تۆ ئیشی پێ بکەیت. گێڕانەوەی کارەبا و دانەنانی هەنێ شتی زەق وەکو پلاک و سویچ پلاک و ئەوش دەبێتە هۆی نەمانی هەنێک کێشەی کارەبا وەک شۆرتی کارەبا و سووتانی عەشیای ناوماڵ. ئەم پرۆژەیە پێکهاتووە لە ڕۆبۆتی car controlling. ئەمە ئامانجی ئەمە لەوە لە چیە؟ ئامانجی ئەمە لەوەیە کە لە ڕێگەی لاپتۆپێکوانە یا کۆمپیوتەرێکەوە بتوانین تەحەکوم بەم سیارە بکەین لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی بلوتوسێکوانەوە. ئەم سیارە پێکهاتووە لە چی و چی؟ پێکهاتووە لە پاتریەک و پێکهاتووە لە بۆردێکی ئەردینۆ و پێکهاتووە لە بۆردێکی بلوتوس کە بۆ ڕەبتکردن بەکارێنێ لەگەڵ ئامێرەکەی کە بەکارێنین، ئیتر چ مۆبایل بێت چ لاپتۆپ بێت چ کۆمپیوتەر بێت. و حاسەیەکی لێ بەسراوە، حاسەکە لە دووری 30 سانتیمەوانێ هەر شتێک لە هەر شتێک ئاگادارمانەکاتەوانەیە کە نزیک بێتەوە لێی. و ئامانجی ئێمە لەوەیە لە چیایە ئەگەر ئەم پرۆژەیە گەورەتر بکرێت توانین زۆر بۆ کاری گەورەتر بەکاری بێنین و مەسەلەن مەسەلەن بۆ سارێکی خۆ شخصیەم توانی پارکینگێکی پێوە بکەیت لە ڕێگەی چۆ لە ڕێگەی مۆبایلەوە بێت لە ڕێگەی لاپتۆپەکەوە بێت توانی پارکینگ بە سارەکەمان بکەین و بۆیە ئەم بلوتوزە لە تقریبا لە دووری بۆ 16 بۆ 17 متر توانین تەحەکومی پێوە بکەین و ئەگەر بلوتوسێکی تایبەتمان هەبێت توانین زۆر پرۆجێکتی گەورەتری پێوە بکەین. حاسەکەی حاسەیەکی حازرە دروستکراوە و خۆی مەوداکەی ئەوەنەی پێدراوە کەوەنە بێت ئەگەر حاسەیەکە بێ مەسەلەن بۆی دروست کرێ یا تایبەت بێت ئەتوانین بۆ پرۆجێکتی زۆر گەورەتر بەکاری بێنین.